سڵاوتان لێبێت. ئەمڕۆ وەکو دەزگای میدیای وێستگە ئێمەش بەشێکین لەو کۆمەڵە گەنجانەی کە ئەمڕۆ لە ناحیەی حاجیاوا توانیویانە گەنم و ورکەنان و بەشێک لە ئێسک بێنن هەم بۆ باڵندەکان هەم بۆ ئەو گیاندارانە خود ئەو سەگ و ئەو شتانەی کە لە شاخی ماکۆکن کە زۆر برسیانە. ئەوان وەکو هەستکردن بە بەرپرسیارەتی ئەمڕۆ توانیویانە بڕێکی باش لە گەنم و پێداویستی بێنن هەم بۆ باڵندەکان هەم بۆ گیاندارەکان. ئێمەش وەکو دەزگای میدیایی وێستگە لەگەڵیان دەبین هەم بۆ ڕووماڵکردن هەم بۆ هاوکاریکردنیان. بینەرمان بن. ئێمە وەکو گەنجانی شارۆچکەی عاجیاوە بە پێویستمان زانیوە کارێکی ئەخلاقی هەستین بە دابەشکردنی گەنم بەسەر ئاژەڵەکاندا، ئەمەش بە حوکمی ئەوەی کەوا خوای گەورە نیعمەتی بەفربارینی بەسەر ناوچەکەماندا باراندووە و گیانلەوەران و ئاژەڵان و باڵندەکان ناتوانن خواردن وەک پێویست بەدەست بێنن. ئێمە وەکو گەنجان بە پێویستمان زانیوە کارێکی ئەخلاقی هەستین بە ئەنجامدانی کۆمەڵ بڕێک گەنم نزیک یەک تەن و کۆمەڵێک ورکەنان بۆ ئاژەڵەکان و بۆ بێچوەسەکان و بۆ ئەسپەکان و هەروەها بۆ ئەو باڵندانەی کەوا لەو چیانە و خواردنیان دەست ناکەوێت، ئەمەش خۆی لە خۆیدا کارێکی ئاژەڵدۆستیە و هەروەها بێتەوە ژینگەپارێزیە بۆ ناوچەکەمان و بۆ دەڤەرەکەمان. ئێمە وەکو کۆمەڵە گەنجێکی ئەم سنوورە خۆمان بە بەرپرسیاری و بڵێین خۆمان بە خەمخۆر دەزانین بۆ هێشتنەوەی جوانی سروشتی ناوچەکەمان، چونکە لە ئێستادا بە حوکمی ئەو بەفر و ئەو شەختەیە دەستکەوتنی خۆراک بۆ ئاژەڵ و باڵندەکان شتێکی زۆر قورس دەبێ، جا بۆیە ئێمە بە ئەرکی سەرشانی خۆمانی دەزانین کە ببینە هۆکارێک بۆ پارێزگاریکردن لە سروشتی جوانی ناوچەی ئێرە. سڵاو لە تۆش بەخێر بێن. دوابەدوای ئەو شەپۆلە بەفر و بارانەی کە هەرێمی کوردستانی گرتەوە و بە تایبەت نەحیە حاجیاوا ئێمە وەکو کۆمەڵێک گەنج و چالاکوان کۆمەڵێک گەنجی خۆبەخش هەستاین بە دابینکردنی هەندێک گەنم و وردکەنان و پاشماوەی سفرەی ماڵان بۆ ئەو سەگ و ئاژەڵ و باڵندانەی کە لە چیای ماکۆک لە ئێستادا بەهۆی زۆری بەفربارینەوە خۆراکیان دەست ناکەوێ. خۆشبەختانە ئەمڕۆ بڕێکی زۆر باش و کۆمەڵێک گەنجی زۆر باش و چالاک خۆراکەمان گەیاندە ئەو باڵندە و ئاژەڵانەی کە لە چیای ماکۆکە. ئێمە پەیاممان لەم کارە ئەوەیە کە مرۆڤ چۆن ماڵێکی هەژاری بەبیرە، دەبێ ئاوا ئاژەڵێک و باڵندەیەکیشی بەبیر بێ. لە پێناو گیانی مرۆڤدۆستی و ژینگەدۆستی و ئاژەڵدۆستی، کۆمەڵێک لە گەنجانی ناحیەی حاجیاوا هەستان بە ئامادەکردنی بڕێکی زۆر لە گەنم و دانەوێڵە بۆ باڵندەکانی شاخی ماکۆک. ئەمەش ئەو پەیامە دەگەیەنێ کە مرۆڤ ئارەزووی لێ بێت دەتوانێ گیانی مرۆڤدۆستی و ئاژەڵدۆستی و ژینگەدۆستی بگەیەنێت بە هەموو لایەک. ئەمیر حەسەن، وێستگە نیوز، حاجیاوا.